سڵاوتان لەبێ قوتابیان، من مامۆستا شۆڕش لە ئامادەی کلێڤەر وانەیەکی دیکە لە فیزیا پێشکەش دەکەین. وانەی ڕابردوودا ئەو نمونەیەمان شیکار کرد، لە کۆتای شیکارەکەی گەیشتنە چ ئەنجامەکی؟ گەیشتنە ئەو ئەنجامەی کە خێرایی جێگۆڕی دەویست دامێنە ڕووێژەکە، واتە V final دەویست، گەیشتنە ئەو ئەنجامەی 10 GH لەسەر 7. هەر تەنێک ئەگەر کاتێک لەو شێوە پرسیارانە تەنێک لە وەستانەوە لەسەر لێژیەک خلۆر ببێتەوە، دەتوانین ئەوەی بکەینە پەیوەندێکی گشتی لە بۆ خێرایی جێگۆڕەکەی دامێنە ڕێژەکەی هەر تەنێک لە وەستانەوە لەسەر لێژیەک خلۆر بێتەوە. پەیوەندی گشتەکە چییە؟ دەتوانین ئاوهای لێ بکەین، برێن V final یەکسانە بە ڕەگەکی وە کەرتەک. لەسەرێ ڕەگەکەی GH مان هەیە. ئەو ژمارەیە دروست دەکاتن شێوەی تەنەکە. زەبری بارنەگۆڕینی هەر تەنێک بە پێی شێوەکەی دەگۆڕێ، هەر شێوەیەک زەبری بارنەگۆڕینی خۆی هەیە، کەواتە بە پێی شێوەی تەنەکە ئەو ژمارەیە دەگۆڕێتن. ئەو ژمارەیە چۆن دەدەچوێنین؟ زەبری بارنەگۆڕین تەنەکانمان لە بیرماوە، لە بۆت دەنووسم. ئی تەنەکان جەماعەتەکمان هەبوو، ئەڵلقەی تەنک، لولەکی تەنک، تەنۆلکە، ناومان لێنان جەماعەتی تەنکەکان. زەبری بارنەگۆڕینەکەیان چۆن بوو؟ 1 MR دووجا بوو. جەماعەتی خلۆکە، ڕەوڕەوە، پەپکە، لولە، گوتمان لەبیر نەچی ناومان نابوو خرپل، یەکەو پیتەکمان لێوە گرت، گوتمان زەبری بارنەگۆڕینەکەی 1/2 MR دووجا بوو. جەماعەتی گۆی ناوبۆش، زەبری بارنەگۆڕینەکەی چەند بوو؟ 2/3 MR دووجا بوو. و گۆی کتەویشمان هەبوو، زەبری بارنەگۆڕینەکەی 2/5 MR دووجا بوو. ئێستاکە بە پێی شێوەی تەنەکەی خێرای جێگۆڕەکە دەگۆڕێت. لە پێشبڕکێیەکەی زەبری بارنەگۆڕینی بینیمان کە چێ زووتر دەگاتە دامێن ڕێژەکە؟ گۆیە پتەوەکە، چونکە خێراتر گۆشە خێرایەکەی زیاتر بوو، واتە خێرایەکەی زیاتر بوو. کامیان درەنگتر دەگەیشتێ؟ تەنکەکان، ئەڵلقەی تەنک، لولەکی تەنک درەنگتر دەگەشت، چونکە زەبری بارنەگۆڕینی گەورە بوو، گران دەخولاوە، گۆشە خێرایی کەم بوو، خێرایی کەم بوو. جا ئێستاکە ئەو ژمارە ئێکوانە دەڵێن چێ؟ دەڵێن دوو جاران ژێرە، ژێرە مەبەستمان ژێرەی زەبری بارنەگۆڕینەکەیە. لە خوارە چمان هەیە؟ ژێرە کۆ سەرە. بزان ئێستا لە بۆ هەموو تەنەکان دەتوانم جێبەجێکەم، لە بۆ هەموو تەنەکان. مەسەلەن ئێستاکە لە بۆ ئەڵلقەی تەنک، لولەکی تەنک، تەنۆلکە، بزان لە بۆوانە دەڵێن چێ؟ دەڵێن V final دەکاتە ڕەگی ئەوە GH مان هەیە. کەرتەکە گوتمان چییە؟ دوو جاران ژێرە، ئەوە ژێرێ هەر یەکە، دوو جاران یەک کاتێک ژێرە کۆسەرە، یەک کۆ یەک کەتە دوو، ئەو دووە لەگە ئەو دووەی دەڕوا، کەواتە V final ی ئەڵلقەی تەنک، لولەکی تەنک و تەنۆلکە دەکاتە ڕەگی GH. کاتە ئەو پەیوەندی بزانە ئەوانە لە خۆی لە بۆ دەردەچیتن. بزانە V final لە بۆ خلۆکە، ڕەڕەوە، پەپکە، لولەک یاخود ئەڵلقەیەکی تەنک بە دەوری تیرەکەیدا بخولێتەوە، بزانە GH مان هەر هەیە. لێکوانە ئەو ژمارەیە چییە؟ دوو جاران ژێرێ، دوو جاران ژێرە دەکاتە چوار، ژێرە کۆ سەرە دەکاتە سێ. بزانە لە بۆ گۆی ناو بۆش V final ەکە دەکاتە ڕەگی دیسانەکە کەرتەک GH، دوو جاران ژێرە شەش، ژێرە کۆ سەرە دەکاتە پێنج. لە بۆ گۆی پتەو V final ەکە دەکاتە ڕەگی دیسانەکە GH، دوو جاران ژێرە 10ە، ژێرە کۆ سەرە دەکاتە حەوت. جا ئەگەر تەمەشا بکەین 10ی دابەشی حەوتی بکەین هەمان زیاترە، لە بەهەندێ لە هەمان خێراتر بوو. پاشانە چین 4 دابەش 3 دێتن، پاشانە چین 6 دابەش 2 دێتن، بە گۆرەی ئەوە لە هەمووان بچووکترە، کەواتە خێرایەکەی کەمترە. لێرەوە توان بە شێوەیەکی خێرا ئەو پرسیارانەی کە لەو شێوازەنە، بەڵام کاتێک تەنێک لە وەستانەوە لەسەر لێژە خلۆر دەبێتەوە، ئەدەگە V final ی داوا نەکردبوو، گۆشە خێرایی داوا کردبوو، ئەو کاتی زۆر بە ئاسانی دەڵێم چ؟ دەڵێم V دەکاتە R omega، کە V final دۆزیتەوە ئەو داوای گۆشە خێراییەکە دەکات لە دامێنی ڕێژەکە. ئەو کاتی دەڵێن گۆشە خێراییەکە لە دامێنی ڕێژەکە دەکاتە چ؟ V final لەسەر R. دەتوانین گۆشە خێراییەکەش ئامادە بکەین وەکو لە پرسیاری نمونەکەی کە هەمان بوو. V final ەکەمان کە دۆزیوە 5.29 بوو و دابەشی R ەکەی بکەین 0.05، ئەو کاتی گۆشە خێرایەکە ئەگە داوا کرابوو بە rad لەسەر چرکە لە بۆمان دەردەچێتن. دەکرێت پرسیاری دیکەش لە بۆ شیکار کەم ئەوجارە ئەو پەیوەندی بەکاربینین ڕاستەوخۆ بگەینە ئەو پەیوەندیەی کە ئەوە ئەنجامەکی گشتیە هەموو کاتێک لەو شێوە پرسیاران لە بۆمان دەردەچێتن. پێش ئەوەی پرسیاری دیکە شیکار بکەم دەمەوێ هەر پێشبڕکێیەکە ئەوە لە کاتی خلۆر بوونەوەدا ئەگەر هات و بخلیسکێتن بخلیسکا بایەتەنەکە ئەو پرسیارەمان هەبێ گە بخلیسکێتن گۆیەکمایە لەسەر لێژێک بخلیسکێتن وا دابنێین بە خلۆر بوونەوەکەی بکەینە بە خلیسکان بە خلیسکان ئەگە پرسیارەکە بە خلیسکان بیتن ئەو کاتی جوڵە وزەی جێگۆڕ میکانیکە وزە سەرەتاییەکەی جوڵە وزەی جێگۆری نابیت، جوڵە وزەی بەخولی نابیتن، تەنها جوڵە وزەی جوڵە وزەی جێگۆڕ زائیدەن جوڵە وزەی بەخول زائیدەن ماتە وزەی کێشکردن ئەوە لە initial ی یەکسانە بە چ؟ دیسانەکە جوڵە وزەی جێگۆڕ کۆ جوڵە وزەی بەخول کۆ ماتە وزەی کێشکردن. ئەوە لە final یدا. ئەوە میکانیکە وزەی سەرەتا یەکسان میکانیکە وزەی کۆتایی کە لە وەستانەوە بیتن ئەوە هەردووکیان سفرە. بەڵام بەرزی هەبیتن ماتە وزەی هەیە لە سەرەتادا. ئەوە لە سەرەتادا بەس MGH مان هەیە کە بخلیسکێتن جوڵە وزەی بەخولمان نابیتن کە بخلیسکێت جوڵە وزەی بەخول نابی کە بێتە دامێنە ڕوێژەکە ماتە وزەی کێشکردن نابی ئەو کاتی تەنها جوڵە وزەی جێگۆرمان دەبی کە دەکاتە 1/2 MV دووجا M ەکە لەگە M ی دەڕوا ئەو دووە بست 1/2 بستەوە بێتە دوو GH یەکسانە بە V final دووجا ڕەگی دووجای وەربگرم کەواتە دووجاکە لەگە ڕەگی دەڕوا کەواتە لە بۆمان دەرەچیتن V final ەکە دەکاتە ڕەگی دوو GH. بزانە هەر شێوەیەکتا بیتن کە بخلیسکێتن هەمان خێرایی دەبیتن کاتا ئەوە بخلیسکان. بزانە لێرەدا لە پرسیارێک لە وەزاری هاتەوە کامیان خێراترە کاتێک کە تەنێک بە خلۆر بوونەوە لەسەر لێژیەک خلۆر دەبێتەوە یان کاتێک تەنێک دەخلیسکێت یاخود خلۆر دەبێتەوە. بزانە کە خلۆر دەبێتەوە بزان گەورەترین ژمارەمان 10 لەسەر هەفتەکەیە کە ناکاتە دوو بەڵام لێکوانە کە بخلیچێتن خێرایی جێگۆڕەکە دەکاتە چێ دەکاتە دوو GH ئەوە یەک لە کاتی کە دەخلیچێتن یاخود سربەست دەکرێتە خوارەوە ئەوە بەندە لەسەر چ خێرای جێگۆڕەکەی بەندە لەسەر بەرزی بەڵام لێکوانە جگە لەسەر بەرزیەکەی بەندە لەسەر چ؟ لەسەر شێوەی تەنەکە ئەو ژمارەیە گۆتمان چێ دروستی دەکاتن؟ شێوەی تەنەکە دروست دەکاتن کەواتە خێرایی جێگۆڕێکی تەنێکی خلۆربووەوە لەسەر لێژێک بەندە لەسەر شێوەی تەنەکە و بەرزی ڕووەلێژەکە بەڵام خێرایی جێگۆڕی تەنێک کە لەسەر لێژێک دەخلیسکێتن زەوی بار نەگۆڕین کاریگەری لەسەر جوڵەکەیدا نیە چونکو ناخولێتەوە ئەو کاتی خێرای جێگۆڕەکە تەنها بەندە لەسەر بەرزی ڕۆلێژەکە لە پێشبڕکێیەکەش دیتمان ئەڵقەیەکی تەنک لولەکەکی تەنک گۆیەکی پتەو گۆیەکی ناوبۆش لولەکەکی پتەومان هینا ئەو چارشێوە تەنەمان هینا کە لەسەر لێژەکەی دەمانگوت دەخلیسکێن هەموان بەیەکەوە دەگەنە دامێن ڕێژەکە، چونکە دەخلیسکێن هەموان هەمان خێرایی جێگۆڕیان دەبێت. پرسیارێکی دیکەمان هەیە پرسیاری دووی ها بزانین ئەو دەڵێ چ؟ وا دابنێ تۆپێکی سەبەتە، تۆپی سەبەتە گۆیەکی ناوبۆشە، تۆپی سەبەتە تیرەکەی، بزانە زۆر تەرکیز کە، لە باتی نیوە تیرەی جاری وا تیرە داتێ، تیرە هێماکەی D یەکی capital ە، 25 سانتیمەترە، بریتیە لە توێکڵێکی گۆیی، چەند کاتی پێویستە؟ چەند کاتت پێویستە؟ کات داوا کراوە بۆ ئەوەی لە وەستانەوە لە وەستانەوە یانی خێراییە سەرەتاییەکەی سفرە واتە گۆشە خێراییە سەرەتاییەکەت سفرە ماوەی چار مەتر لەسەر ڕووێکی لێژ خلۆر بێتەوە نارێ لە بەرزی چار مەتر خلۆر بێتەوە ماوە یانی لادانی چوار مەتر ببڕێت ماوەی لێژی واتە لادان کە ئەگەر هاتوو دیسانە ڕووە لێژەکەی بکەینەوە گۆیەکی ناوبۆش دەکەینەوە جارە بزانە ماوەی چار مەتر خلۆر دەبێتەوە کەواتە ئەوە ماوەکە واتە لادان بەڵام بەرزی یعنی H گۆشەی لێژەکەشی داوە سی پلێ لەگەڵ ئاسۆیدا ئەوە گۆشەی لێژەکەمان سی پلێ لەگەڵ ئاسۆدا. بزانە ئێستاکە پرسیارەکە داوای کاتی دەکاتن بەڵام لە پرسیارەکەیدا تاودانمان نییە یاساکانمان هەبوو ئەوە لە جوڵەی جێگۆڕ چکولادانێکی جێگۆڕ دەبریتن ئێستاکە ئەو یاسای بەکاردێنین دەرێم چێ دەڕێم لادان دەکاتە یەک لەسەر دوو خێرایی سەرەتایی کۆ خێرایی کۆتایی جارانی کات دادەنێمەوە لادانەکەمان چوار مەترە یەک لەسەر دوو واتە نیو لە وەستانەوە خێرای سەرەتای سفرە V final نیتمان ئامادەی دەکەم کاتیش پێویستە. V final گۆتمان کاتێک تەنێک لەسەر لێژیەک لە وەستانەوە خلۆر دەبێتەوە توان بەو شێوە خێرایی بیدۆزمەوە برێم V final دەکاتە ڕەگی GH ڕەگی GH ژمارەمان هەیە لێکوانە ئەو ژمارەی گۆتمان پێی شێوەی تەنەکە دەگۆڕێت تۆپی سەبەتە تۆپی سەبەتە کە زەری بارنەگۆڕنەکەی وەکو گۆی ناوبۆشە 2 لەسەر 3 MR دووجایە. تۆپی سەبەتە 2 لەسەر 3 MR دووجایە. گوتمان لە کوانە دوو جاران ژێرەمان هەیە شەش، دوو جاران سێ دەکاتە شەش، لە خوارێ چمان هەیە ژێرە کۆ سەر دەکاتە پێنج. ڕەگی دادەنێمەوە شەش جارانی 9.81 جارانی H مان نییە. ژێرەش پێنجمان هەیە. یەک لە تێبینیەکانمان ئەوەیە هەر کاتێک لەو شێوە پسیارانە H ت نەبوو دوو کەرستە دەداتێ، دوو شتت دەداتێ، گۆشەی لێژی دەداتێ لەگەڵ ماوەی لێژەکە لەگەر درێژی ڕۆلێژەکە. ئەمە ئێستاکە theta مان هەیە ژێ ئەو لایە پێ دەرێن ژێ لایە درێژەکە پێ دەرێن ژێ بەرامبەرمان دەوێ. چ یاسایەکمان هەیە گۆشە و بەرامبەر و ژێ پێکەوە بەستەوە؟ یاسای sine مان هەیە. بزانە لە پێ دەرێن چێ؟ sine ی theta دەکاتە بەرامبەر لەسەر ژێ. بەرامبەرەکەمان ئا sine ی گۆشەکەمان گۆشەکەمان سی پلەیە دەکاتە بەرامبەرەکەمان H ە و ژێیەکەمان delta X ە. کەواتە ئەگەر ئێستا بە پێی delta X ی بە پێی H ی بنووسم دوو لاو دوو نێوەندەکی کەم کەواتە H یەکسانە بە delta X sine ی گۆشەکە sine ی گۆشەکەمان یەکوانە سیە کەواتە هەر کاتێک H ت نەبوو دەکاتە درێژی ڕوورێژەکە جارانی گۆشەی لێژەکە بەڵام گۆشەکە لەگەڵ ئاسۆ ئەگەر لەگەڵ شاوڵ بیدابایە بۆ نمونە ئەوە 60 بایە ئەوە دوو پێوانەی پێوانەی ناوە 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 سێ گۆشەکەمان 360 380 عەفوان ئەوە 90 پلە ئەوە 90 پلە ئەوە هەر گۆشەک بایە دەمانگوت 90 کەم ئەو گۆشەی ئەما گۆشەکەمان لەگەڵ ئاسۆیە. ئێستا کە لۆ پرسیارەکە H ەکەی ئامادەکەم H ەکەمان دەکاتە ماوەی لێژەکەمان چارە sine ی سی ش دەکاتە 0.5 sine ی سی ئەوە دەکاتە H ەکەمان دەکاتە دوو مەتر کەواتە دێم دادەنێمەوە دوو. بیکەمە ئەنجام V final ەکە لە بۆم دەردەچیتن 4.9 دەکاتە 4.9 بە نزیکەی مەتر لەسەر چرکە. دێم دادەنێمەوە 4.9 سفر کۆ 4.9 هەر 4.9 جاران نیوی کەم دەکاتە 2.45 چوار یەکسانە بە 2.45 delta t. بەپێی delta t یەکەی بنووسم کە داوا کراوە delta t یەکسانە چوارەکە لە سەرەوە 2.45 لە ژێرەوە چواری دابەشی 2.45 کەم دەکاتە 1.6 second کەواتە ئەو تۆپە سەبەتە 1.6 second ی پێویستە تا دەگاتە دامێن لێژیەکە و ئەگەر داواکراوی دیکەشم هەبی ئێستا دەتوانم تاودانەکەشی بدۆزمەوە دەتوانم گۆشە تاودانەکەشی بدۆزمەوە تاودان دەکاتە V final کەم V initial V final کەم V initial لەسەر delta t دەتوانم تاودانی بدۆزمەوە دەتوانم بیکەمە گۆشە تاودان تیرەم هەیە بیکەمە نیوە تیرە تاودانەکەی دابەشی R ی بکەم دەتوانم گۆشە تاودانی ئامادەکەم دەتوانم گۆشە خێرایی ئامادەکەم هەر داواکراوەکی دیکە بێت توانم ئامادەی بکەم. شێوە پرسیارێکی دیکەمان هەیە لەو بابەتەی جاری وایە داوای ڕێژەی نێوان دوو وزە دەکاتن ڕێژەی نێوان دوو وزە بۆ نمونە پرسیاری دەڵێ چ پرسیاری 41ی پێداچوونەوەی بەشە دەڵێ گۆیەکی پتەو گۆیەکی پتەومان هەیە لەسەر ئاستێکی ئاسۆی خلۆر دەبێتەوە بە خێراییەکی بەهێڵی نەگۆڕ و بەبێ خلیسکان. ە خلۆر دەبێتەوە بە بێ خلیسکان واتە جوڵە وزە گشتیەکەی جێگۆر و بەخولە بەڵام گەر بخلیسکابایە تەنها جێگۆڕی دەبوو ە گەر بخلیسکێتن نەخولێتەوە تەنها جێگۆڕی دەبیتن داوا کراوەکە چیە بیسەلمێنە جوڵە وزەی بەخول ە بیسەلمێنە kinetic energy. بە خول دەکاتە دوو لەسەر حەوتی جوڵە وزەی گشتی. ئەوە داواکراوەکەیە ئەوەی بسەلمێنین. ئێستا کە گەو جوڵە وزەی گشتی بستەوە بەریسە ژێرەوە جوڵە وزەی بە خول لەسەر جوڵە وزەی گشتی دەبێت چەند دەرچێتن؟ دەبێت دوو لەسەر حەفت دەرچێتن. لە وزاری بە هەڵبژاردندا تێ دەرێ گۆیەکی پتەومان هەیە ئایا ڕێژەی لەسەر ئاستێکی ئاسۆی بەبێ خلیسکان خلۆر دەبێتەوە؟ ئایا ڕێژەی نێوان جوڵە وزە بە خولەکە بۆ جوڵە وزە گشتەکە دەکاتە کام لەمانە؟ ئەنجامە دەداتێ لەوانەیە بداتێ دەڵێ A دەکاتە حەوت لەسەر دوو B دوو لەسەر حەوت C دوو لەسەر پێنج D پێنج لەسەر دوو بەو شێوازەی دەداتێ نەک نارێ بیسەلمێنە دەرێ دەکاتە کام لەمانە زۆر بە ئاسانی توان بیسەلمێنین جوڵە وزەی بە خولی دەکاتە چی یەک لەسەر دوو I ئۆمێگا دووجا جوڵە وزەی گشتی مادام خلۆر دەبێتەوە هەم جوڵە وزەی جێگۆڕی هەیە یەک لەسەر دوو m v دووجای هەیە هەم جوڵە وزەی بە خولیشی هەیە یەک لەسەر دوو I ئۆمێگا دووجای هەیە. جوڵە وزەی بە خولەکە نووسیوە جوڵە وزەی گشتیش دەکاتە مادام خلۆرتەوە جێگۆڕ کۆ بە خول. هاوبەش و هاوشێوەی دروست دەکەم ئێستا کە زەبری بار نەگۆرنەکان دەشکێنم بەس پێش ئەوەی زەبری بار نەکۆنەکان بشکێنم ئەها ئەو یەک لەسەر دووە لەگە ئەو یەک لەسەر دووە لەگە یەک لەسەر دووە لە هەموو بڕەکاندا هەیە کورتی دەکەمەوە یەک لەسەر دووم هاوبەش دەگرتێ لەگە سەرێ کورتم کردەوە دیسانەکە هاوشێوەی دیکە دروست دەکەم زەبری بار نەگۆڕین لە بۆ گۆی پتەو دەکاتە دوو لەسەر پێنج m r دووجا ئەوە زەبری بار نەگۆرنەکەی شکانیتم ئۆمێگا دەکاتە V لەسەر R بەڵام دووجایە ئەوە دووجایەکەم کرد. بە هەمان شێوە لێکوانە m v دووجا ماوەتەوە زائیدەن دیسانەکە هەمان شکلە زەری بار نەگۆرنەکە دەکاتە دوو لەسەر پێنج m r دووجا و ئۆمێگایەکەش دەکاتە V لەسەر R بەڵام ئۆمێگایەکەمان دووجایە. ئێستا بزانە بارستایی لێرە هەیە لێرەش هەیە لێرەش هەیە کورتمان کردەوە ئەو R دووجا لەگەڵ R دووجا کورت بۆوە. ئەو R دووجایە لەگەڵ R دووجایە کورت بۆوە چ ماوەتەوە بزانە V دووجا لەگەڵ V دووجای لەگەڵ V دووجای کورت بۆوە کەواتە بەس ژمارە دەبێتەوە ماش دەمانێت بەس ژمارە بمینێتەوە بیسەلمێنین کەواتە لەسەرەوە دوو لەسەر پێنج ماوەتەوە لە خوارەوە چ ماوەتەوە یەک کۆ دوو لەسەر پێنج ماوەتەوە ئەوەی بکەمە ئەنجام لە بۆمان دەرەچیتن دوو لەسەر حەوت دەرەچیتن بیکە ژێری هاوبەش دۆزۆ ئەو کەرتەی دابەش ئەو کەرتەکە دوو لەسەر حەوت دەردەچێتن. دەتوانم بە ڕێگایەکی ئاسان لەو شێوازە پرسیارانەدا بە یەک هەنگاو شیکاری بکەین، جوڵە وزەی ڕێژەی جوڵە وزەی بە خول بۆ جوڵە وزەی گشتی بزانین دەکاتە چەند. دەتوانین ئەوەی بکەینە یاسا لە مێشکی خۆمان، هەر کاتێک ڕێژەی نێوان دوو جۆرە وزەی ویست لە بۆ جوڵە وزەی جێگۆڕ هەموو کاتێک تا دەنێم ژێرەی زەوی بار نەگۆڕینەکە ژێرەی زەوی بار نەگۆڕین لە بۆ جوڵە وزەی بە خولەکە سەرەی زەوی بار نەگۆڕین دەرەچیتن ئێ گشتی لە خۆی دەکاتە جێگۆڕ کۆ بە خول جوڵە وزەی گشتی گشتی دەکاتە جێگۆڕ کۆ بە خول ژێرە کۆ سەرە. بزانە ئێستا لە هەر شێوەک لە شێوەکان توانین لە بۆمان دەرچێتن لۆ ئەو پرسیارەی بزان چمان هەبوو گۆی پتەومان هەبوو دوو لەسەر پێنج گوتمان لە بۆ جوڵە وزەی بە خولەکە سەرەدا دەنین لە بۆ گشتی گشتی ژێرە کۆ سەرە کاتێک سە بە یەک هەنگاو دەرەچێت. دەتوانم ئێستاکە پرسیارێکی دیکە لە خۆمان دروستی بکەین بۆ نمونە ئەگەر لە پرسیارەکەیدا برێن چێ برێن لولەکێکی لولەکێکی پتەو لە ئاستێکی ئاسۆیی خلۆر دەبێتەوە خلۆر دەبێتەوە ڕێژەی نێوان چیمان بوێ بە کەیفی خۆمان جوڵە وزەی جێگۆڕ بۆ جوڵە وزەی گشتی هەر ڕێژەکت بوێ بزانین چمانە بۆ دەرچتن بزانە شکلی تەنەکەمان لولەکی پتەوە کە لولەکی پتەوە زەریبار نەگۆرن لولەکی پتە و چ بوو زەریبار نەگۆرنەکەی یەک لەسەر دوو m r دووجا بوو کەواتە گۆتمان لە بۆ جێگۆڕی ژێرە لە بۆ گشتی ژێرە کۆسەرە چونکە مادام خلۆر دەبێتەوە جێگۆڕی چیە بە خولی چیە کەواتە دەکاتە دوو لەسەر سێ دەتوانم بەو ڕێگایە بە یەک هەنگاو شیکاری بکەم. پرسیارێکی پێداچوونەوەی بەشمان هەیە دەرێ ئایا یاسای پاراستنی جوڵە یاسای پاراستنی گۆشە تەوژم دەبێتە هۆی پاراستنی جوڵە وزەی بە خول دەرێین نەخێر یاسای پاراستنی گۆشە تەوژم دەبێتە هۆی پاراستنی جوڵە وزەی بە خول دەرێین نەخێر. بزانین هۆکارەکەی چییە؟ لەوێ وەڵاممان داوەتەوە وەکو ئەو خلیسکێنانەی سەر سەهۆڵ کە بەردەوام شێوەی جەستەیان دەگۆڕن، خلیسکێنەی سەر سەهۆڵ گۆتمان بەرئەنجامی زەبرەکانی سەری سفرە، گۆشە تەوژم پارێزراوە، بەڵام گۆشە خێراییان زیاد دەکەن، گۆشە خێراییان کەم دەکەن، خێرا خولانەوەیان زیاتر دەبی، خولانەوەیان کەمتر دەبی، جوڵە وزەی بە خولیان زیاد دەکەن، کەم دەکەن، جوڵە وزە بە خولەکەی پارێزراو نابی، هۆکارەکەی چییە کە ئەوان شێوەی جەستەی خۆیان دەگۆڕن، ئیشێک لەسەر جەستەی خۆیان دەکەن، ئەوە ئیشە دەگۆڕێ لە بۆ جوڵە وزەی بە خول. لە پێشووتریش پەیوەندیمان هەبوو، پەیوەندی نێوان ئیش لەگەر جوڵە وزە لە ساڵانی ڕابردوو، کەواتە پاراستنی جوڵە وزەی، پاراستنی گۆشە تەوژم نابێتە هۆی پاراستنی جوڵە وزەی بە خول. ئەگەر ئێستا لێ کوانە بزانە دەتوانین بۆ شێوازە جێبەجێ کەین، مەسەلەن ئەگەر هاتوو گۆشە تەوژمەکمان هەبیتن، گۆشە تەوژم دەکاتە I omega، گوتمان کە گۆشە تەوژم پارێزراو بی، پارێزراو بێت، هەر گۆڕانێک لە گۆشە خێرایی دەبێتە گۆڕانێکی پێچەوانە لە زەری بار نەگۆڕین، بەمەش گۆشە تەوژم پارێزراو دەبێت. بەڵام لێ کوانەدا ئەگەر پەیوەندی جوڵە وزەی بە خول بشکێنم یەک لەسەر دوو I omega دووجار دەکاتە چ دەکاتە ئۆمێگا جاران ئۆمێگا بە I و ئۆمێگای دەرێن گۆشە تەوژم بزان گۆشە تەوژمەکە پارێزراوە ناگوڕێتن بزان ئەگەر هاتوو گۆشە خێراییەکە ببێتە دوو ئەوەندە ئەوە جوڵە وزە بە خولەکە دەبێتە دوو ئەوەندە کەواتە گۆشە خێرایی گۆڕا جوڵە وزەی بە خول پارێزراو نەبوو بەڵکو زیادی کرد دەتوام هەر لێکوانە جێبەجێ بکەم ئەگەر هاتوو گۆشە خێراییەکە ببێتە دوو ئەوەندە گۆشە خێراییەکە بوویتە دوو ئەوەندە دوو دووجا زەری بارنە گۆڕنەکە دەبێتە نیوە ئێ دوو دووجا دەکاتە چوار جارانی نیوی بکەین ئەنجامەکە چەند دەکاتن ئەنجامەکە دەکاتە دوو کەواتە جوڵە وزەی بە خولەکە دەبێتە دوو ئەوەندە. ئەوە هەموو ئەو شتانە بوو کە لەسەر جوڵە وزە کۆتا دەستەواژەی بەشی دووەممان. لە وانەکانی داهاتوودا باسی بەشی سێیەم دەکەین کە جوڵەی هارمۆنی سادە دەست پێ دەکەین ان شاء اللە.